نە هێرۆم کاتت باش و زانیاری زیاترمان بیت. سارە دەرم ورکشۆپە کە ئەمڕۆ لە شاری هەولێر بەڕەوە دەچێت لەلایەن کۆنسۆڵی ئیتاالی و هەروە ڕێکخراوێکی تایبە ئافرەتان ئەم ئیشوکاریان ئەنجامدا بە تایبەتی باس لە ڕۆڵی میدیا دەکات تا چەند دەتوانێتی هۆکار بێ بۆ پەرەپێدانی زیاتری هۆشیاری و ڕۆشنبیریوە بڵاوکردنەوەی ئەم بابەتە تا چەند دەتوانێتی کە ڕۆڵی خۆی هەبێت و بە تا چەند دەتوانێتی ڕۆڵی لەسەر خانمان هەبێ بە تایبەتی لە ناو خانمان کە لە بواری میدیادا کار دەکەن و ئەوان توانیانەکە بۆ پەرەپێدانی زیاتری ئەم ڕۆشنبیریە و بە هەروەها بۆ بەرگریکردن لە مافەکانی ئافرەتەرەوە مافەکانی یەکسانی لە ناو کۆمەڵگادا هەنگاوێنەوە. دیارە ئەم بابەتەکە لێرە ئامادەکراوە بەشێکی زۆر لە نوێنەرانی میدیاکانی هەرێمی کوردستان لێرە ئامادەن لە ناو وەرکشۆپەکەدا. ئەو پێشسەریمە نوێنەری میدیاکان کە لێرە ئامادەن بە باسی ئەم ڕۆڵی میدیا و ڕاگەیاندن دەکەن. هەروەها لە بواری ڕاهێنانیشکە چەند بابەتێک دەخرێتە ڕوو لە وەرکشۆپەکەدا. دکتۆرە نەزاکەت حسین لەگەڵمانە درێ بۆ باسکردنی زیاتر لەسەر ئەم بابەتە. دکتۆرە، جەنابتان ئەگە ئاماژە بکەن وەکو کەسەکە ئەمڕۆ بڕیارە ڕاهێنانیشکەن و باسی بابەتەکە بکەن زیاتر بە تایبەتی بۆ نوێنەری میدیاکان، ڕۆڵی میدیا تا چەند میدیا لە ئێستای هەرێمی کوردستان داتوانێتی ڕۆڵی هەبێ لە پەرەپێدانی ڕۆشنبیری و کەمکردنەوەی توندوتیژ؟ دەستان خۆش بێ. ئەوەی کە ئەمڕۆ من لێرەم لەسەر ڕێخستنی ئەم وەرکشۆپە لەلایەن کۆنسوڵی ئیتاالیا تایبەتە بە مەسلەی میدیا و زۆرتری فۆکەسە خاتە سەر مەسلەی ژین و میدیا، چکە مناسبەکە لە هەفتەی تونوتیژیین. ئەوەی لە من بابەتەکە باسیەکەم باسی ڕۆڵی میدیایە. بزانین میدیا چ ڕۆڵێکی هەبووە لە بەرهەمهێنانی تونوتیژیا و بە تایبەتی بەرامبەر ئافرەتان. ئەوەشەکەوێتە سەرەوەی میدیا چۆن قسە لەسەر ژنەکە و وێنەی ژن چۆن پیشانەدا و پێگەی ژن لە ناو میدیا میدیا لە کوردستان وێنە و پێگەی ژن چۆن نیشانەدا بەشێوە. خۆی ئەوەی لە هەرێمی کوردستان ئایبینی بەڕاستی ئەمە یەک مەسلە باسکەین. ئێمە بەرهەم هەمی میدیایی خۆماڵیمانە، چونکە ئێمە قسە لەسەر هەواڵ ناکەین، ئێمە قسە لەسەر دراماکانەکەین، ئێمە قسە لەسەر ئەو بابەتانەکەین کە ڕۆڵیان هەیە لە پەروەردەی تاکە، دراماکان و کارتۆنەکان ئەو بابەتانە. ئێمە بەداخەوە ڕێژەیەکی زۆر زۆر بەرزی ئەو بابەتانەمان لە دەرەوەی وڵاتەوە بۆ دێت، واتە بەرهەمەکە بە پێداویستی و خودی خۆماڵی و خواست و واقعی کۆمەڵگەکەی خۆمان بەرهەم نەهاتووە. هەمانە لە چ ئاستێکدا باش یا خراپە کاریگەری نگەتیڤی هەر شتێک لە کولتوری وڵاتێکەوە بەرهەم بێ بۆ کولتوری تۆ باشی هەیە و خراپیش هەیە، بەڵام بەر یەککەوتەی کولتوری دروست دەبێت. لەبەرەوەی ئەمە بەر یەککەوتەی کولتوریمان بۆ دروست بووە، ژن تووشی نامۆبوون بووە، ژن تووشی قەیرانی ناسنامەیەکی کۆمەڵایەتی و نەریتیەکەی بووە بەرامبەر ئەو ناسنامەیەی کە میدیا پێی ئەدات. لەبەرەوە ئێستا میدیاکان لە هەرێمی کوردستاندا ئەوەندەی هۆکارن بۆ بەرهەمهێنانی تونوتیژی، ئەوەندەی هۆکارن بۆ نامۆکردنی ژن، ئەوەندەی هۆکارن بۆ دروستکردنی کێشی قەیرانی ناسنامە بۆ ژن و بۆ تاکیش بەگشتی، ئەوەندە هۆکارنین بۆ چاکسازی کۆمەڵایەتی و بەرەو پێشتوونی ژنان و گەشەدان بە تاک و تەنمی بەشەری. دکتۆر، لەگەڵمانە بوو بۆ ئەم بابەتە باسی لەسەر کرد سارا هەرۆک و خۆشی ئاماژەی پێکرد. ئەوان باسی ئەم چوارچێوە دەکەن بە تایبەتی میدیا تا چەند توانێتی ڕۆڵی هەبێت. و خۆشی ئاماژەی بکرد باسی دراماکانەکەت و کاریگەری ئەم درامانە لەسەر تاکە هەم بە تایبەتی پرسی ژنان و ئەوان لە ناو ئەم بابەتەدا کە چەند کاتژمێرێک دەخێنێ پرس و ڕاوێژ دەکەن لەگەڵ ئەم کەسان، لەگەڵ نوێنەری میدیاکان و هەروە کەسانی شارەزا پسپۆر لە بواری میدیاکە بە چ شێوازە بە چە ڕەواڵێک بتوانە کار بکەن بۆی کە تری بکەنەوە ئەم توندوتیژیانەوە بتوانکە ڕۆڵی باشتری میدیا لە ڕۆشنبیرکردنی تاکانی کۆمەڵگا زیاتر بنرخێنن. هێرۆ مەولودی لە هەولێر لەگەڵمان بووی. سپاس.